واتە لە یەکشەممەوە ئەو تەکسیانەی کە لۆگۆیان نەکردبێت دەستیان بەسەرا گیرێ؟ غەرامە ئەکرێ. غرامە ئەکرێ. بەڵێ غەرامە ئەکرێ. ماوەی چەند ساڵێکە حکومەتی هەرێم چاوی زۆر لەسەر ئەوەیە کە کاری تەکسی لە هەرێمی کوردستاندا ڕێکبخاتەوە، بەڵام ئەم کارە زۆری بەدەمەوە ڕۆیشتووە و تا ئێستا چارەسەرێکی ئەوتۆی بۆ نەدۆزراوەتەوە. بڕیار بوو لە یەکی شەشدا تەکسیمیتەر بکەوێتە کار، بەڵام ئەمڕۆ یانزە ڕۆژ تێپەڕیوە بەسەر ئەو بەروارەدا و تا ئێستا ئەم بابەتە دەنگی نییە. من ئەمڕۆ هاتوومەتە بەڕێوەبەرایەتی گواستنەوەی سلێمانی بۆ لای کاک جەمیل کەمال بۆی کە ئەوەی لێ بپرسم بزانم هۆکار چیە کە تا ئێستا تەکسیمێتەر نەچۆتە بواری جێبەجێکردنەوە کە بوایە یەکی شەش بەجێ بگەیەندرایە. سپاس بەخێر بێن یاخوا. پرۆژەی تەکسیمیتەر پرۆژەیەکی هاوبەشی وەزارەتی گواستنەوە و گەیاندنە لەگەڵ کۆمپانیایەکە. ئەم پرۆژەیە هاوبەشە لە بەینی هەردووکیانە. ئەم تەکسیمیتەرە بۆ زیاتر خزمەتکردنی هاوڵاتیان و و شۆفێران دانراوە. لەبەر ئەوەش تەواو بووە هەموو ڕێکارەکانی تەواو بووە هەموو کێشە تکنیکیەکان حل کراوە و تێستیش کراوە حالیەن لە تێستایە تقریبا قسەمان لەگەڵ کۆمپانیاکە کرد چەند ڕۆژیشکە ئەتر تەواو هەموو کێشەکان نەمە و یەکشەمەش هەر کۆبوونەوەیان لە وەزارەت و بە زووترین کات ئەچێتە بواری جێبەجێکردن و ئیشی لەسەر ئەکرێ. باشە کاک جەمیل ئەگەر ئەم تەکسیمیتەرە ببەسترێ ئایا هاوڵاتیان پارێزراوە بن لەناو تەکسیە؟ لە ماوەکانی ڕابردوو زۆرمان بیستوە کە بۆ نمونە لەوانەیە خاتوونێک کەسێکمان سواری تەکسی بووبێت و گرفتێکی بۆ دروست بووبێت لەگەڵ شۆفێری تەکسیەکەیا. بە دڵنیایەوە بەڵێ، چونکە ئەم سیستمە لەگەڵ کۆمپانیاکە کە ئیتیفاق کراوە و عەقدەکەیان لەگەڵ ئیمزا کراوە، ئەم سەیارەیە جی پی ئێسی تیا بێ، خوا نەکردە لە هەرچی شتێک ڕووبات ئۆتۆماتیک ئەگەڕێتەوە بۆ بۆ سەنتەری کۆمپانیاکە هەرچی کێشەیەک هەبێ ئەوان یەکسەر ئەگەڕێتەوە بۆ ئەوان و ئەوان بە زووترین کات حەلی ئەکەن و لەسەر شاشەکەشی هەموو کامێرەی تیا نییە؟ ئەتوانن بەڵێ ئەتوانن هەچ کەسێک بیەوێت ئەتوانێت کامێرەکەشی بۆ دانێن. باشە ئەو بۆ ئەوە نەکراوە بە ئیجباری کە کامێرەشی تیا بێ ناو تاکسیەکان؟ تا ئەم دەقەیە نەکراوە بە ئیجباری لەبەروی هەندێک شۆفێرەکان ڕازی نین بە دانانی کامێرە لە ناو ئۆتۆمبێلەکانیانە چونکە خۆی لە هەمان کاتا مەفروز بوو تیاشیا بێ. باشە لە ماوەکانی ڕابردوو حاڵەتی گێچەڵ پێکردن، دەستدرێژی ئەم بابەتانە زۆر بووە؟ تا ڕادەیەک تەقریبەن باش بووە لە چاو ساڵانی پێشووترا، بەڵێ ساڵانی پێشووتر زۆر زۆر بوو. زۆر زۆر کەیس هەبوو کە هاتە ئاسایشی سلێمانی بە خۆشحاڵیەوە بە زووترین کاتە هاتن بە دەنگەوە و هەماهەنگ بوون لەگەڵیانەوە پۆلیسی سلێمانی زۆر زۆر هەوڵیان دا تا کێشەیە چارەسەر کەن بەڵام بە ڕادەیەکی زۆر زۆر فەرقی کردووە بەڵام بنەبڕ نەبووە بڵین بنەبڕ بووە بەڵام زۆر زۆر فەرقی کردووە. کاک جەمیل ماوەی یەک دوو ڕۆژە گرفتێک لەسەر application ێکی تایبەت بە تەکسی دروست بووە کە تایبەتە بە یەکەکانی نیشتەجێبوون ئەم بابەتە چییە بۆچی ئەم فەوزایی لەسەر دروست بووە؟ بەڵێ وەڵاهی بە نیسبەت ئەو بابەتەوە بابەتە نازانم گەورە کرا یان چوزانم ئیشی لەسەر قسەی لەسەر کراوە ئەم یەکە نیشتەجێبوونانە هەر یەکەی نیشتەجێبوون خۆی سەرپشکە لەبەری ئیدارێکی تایبەتی خۆی خۆی سەرپشکە لەگەڵ هەچ کۆمپانیایەکی تەکسی تەلەفۆنی application عەقد بکات ئەم تەکسی تەلەفۆنیە کە لەو پرۆژەیە ئیشەکات هەموو ئەولیاتێکی ئەو تەکسیانەی کە لەوێ دائەنرێ لە ناو پرۆژەکە هەیە ئەو پرۆژانەش بۆ پەیوەندیکردن بە تەکسی بە تەکسیەوە مەفروزە لەگەڵ ئەو کۆمپانیای کە یەکەکەیان عەقدی کردووە گرێبەستی کردووە ئەبێ پەیوەندی بۆ کۆمپانیاکە تەکسی ئەو کۆمپانیا بچێتە ناو پرۆژەکەەوە کە ئێمە ئەڵێن بچێتە ناو پرۆژەکە ئەوە نا مەسەلەن هاوڵاتیەک لە دەرەوە لە ناو بازار سواری تەکسیەکە بێچێتەوە ناو پرۆژەکە و کەس بۆی نییە ڕێگەی لێ بگرێ یان لە دەرەوە بە هەمان شێوە لە شوێنێکی کە ئەچێتە ناو پرۆژەکەەوە کەس بۆی نییە ڕێگە بگرێ لێی بەڵام ئەو تەکسیانەی مەسەن کە بانگیان ئەکەن هەیە تەکسی بە تۆ لە ماڵی خۆتی لە ناو یەکەکە داوای تەکسیەکەی بێ لەو کۆمپانیای داوا بکەی. بەڵێ بەڵێ هەچ مەسەن هەر یەکەیەکی نیشتەجێبوون گرێبەستی لەگەڵ چ کۆمپانیایەک کردووە ئەو کۆمپانیایە ئەبێ بچێتە ناو پرۆژەکەوە کە ئەڵین بچێتە ناو پرۆژەکە بۆ داواکردنی تەکسی. باشە ئەمە گرفتەکە لە کوێیە لێرەیە؟ گرفتەکە مەسەلەن هەندێک کەس هەندێک شۆفێر مەسەلەن کێشەکەمان ئەوەیە هەندێک سیارەمان هەیە لۆگۆی نییە لۆگۆی تەکسی نییە کە لۆگۆی تەکسی نییە ئەم سیارەیە مەسەلەن گومانیە چێتە سەر ئایا ئەم کاکەی کە لۆگۆی نییە موچەکەی سەرو ملیۆنێکە خوا نەکردە کێشەیەکی لەسەرە ئەمر قەبزێکی هەیە. بۆ ئەم کەسانە ناکرێ باشە لۆگۆی تەکسی بۆ بوو بە مەرحەلەی وەحشەکە کەس پێی ناگا و تەواو نابێت یانی زۆر زۆر دەمێکە خەریکن. ڕاستەکەی وەڵاهی موشکیلەیەکمان هەیە دوو موشکیلەمان هەیە هەندێکمان هەیە لەوانەی کە خۆتەزانی لە ماوەی ڕابردووە بە بۆنەی قەیرانی داراییەوە هەموو کەس ئەوەی کە معاشی دو ملیۆنیش بێ تووشی گرفت ببوو لە لە ڕێی مووچەوە اینجا هەم هەنێکی زۆر زۆریان پەنایان بردە بەر چی بە تەکسی نەمەزن ناتوانێت مەزن تەکسی ئەو ئاسانتریە بەدەستەوە وەک لە کرێکاریە بکە یان شتێ بکە لەبەر ئەوە زۆربەی زۆری پەنای بردە بەر تەکسی ئێسش بڕیارەکە کە هاتووە لێ مووچەکەی ملیۆنێک بێ بۆی ناکرێ ناتوانین لۆگۆی بینێ ئیجازەکەی بیا لە بەڕێوەبەراتی هاتوچۆی سلێمانی بۆی بکەین بە تەکسی مۆڵەتەکەی. پەلەیەکی تیا ناکرێ ئەم بابەتە تا ئێستا چەند تەکسی لۆگۆی پێدراوە؟ تا ئێستا بە دەرەوەی شارەوە 22 هەزارمان تەواو کردووە. ئەی چەند ماوە؟ شتێکە تەقریبەن 2000 و شتێ ماوە. باشە ئەم دوو هەزارە بەنیاز نین بێن چی؟ ناڵێم کە بۆ ئەوەی بۆم باس کردی هەنێک گرفتمان هەیە مەسەلەن ئەوەیە مەسەلەن لە یاوە لە وەزارەتی ناوخۆن یان لە وەزارەتەکانی ترن مووچەکان سەروو ملیۆنە ئەمە دوو حاڵەتیان حاڵەتی سێهەمان ئەوانەن کە مەسەلەن تاوانیان کردووە زۆری تیایە لەوەش. بە لەوەش تیاتی بەڵێ. ئەی وەکو ئیجرائاتی بەڕێوەبەرایەتیەکانی هاتوچۆ؟ وەکو بەڕێوەبەرایەتی هاتوچۆ چەند جارێک نووسراومان بۆ کردوون و نووسراویشیان بۆ ئەکەینەوە ئیجرائات بەتەماین لە یەکشەمە و دووشەمۆتر بە تەواوەتی ئیجرائاتێکی جدی بکەین لەسەر ئەو مەوزوعە بۆی بەڕاستی زۆری خایاند و زۆریش کێشە بۆ سایەق شۆفێرەکانی کەش دروست بووە ئێستا شۆفێرەکانی کەش غەرامە ئەکرێن لەبەرەوەی کێشیان هەیە سارگەی فرۆشتۆ بە کاکەیەک کە موچەکەی ملیۆنێک و شتێکە ئینی بۆ ناکرێ. کاک جەمیل واتە لە یەکشەممەوە ئەو تەکسیانی کە لۆگۆیان نەکردبێت دەستیان بەسەرا گیرا؟ غەرامە ئەکرێن. غرامە ئەکرێن. بەڵێ غەرامە ئەکرێن. دوای ئەوە بەدواداچوونی بۆ ئەکرێت هۆکارەکەی ئەوەیە کە ناشێت لۆگۆی بدرێتێ و یاخود کەسێک کەمتەرخەم بووبێ. بیز هەردووکی تێ. هەردووکی تیایە. بەڵێ هەیە تاقەتی نییە بچێ بە دەم مامەڵەکەیەوە هەنێکیش تیایە کێشەیە. زۆر سپاس بۆ بەڕێزتان. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمە تایبەتە بە ڕێکخستنەوەی کاروباری تەکسییەکان لە ڕۆژی یەکشەممەوە یەکشەممەی هەفتەی داهاتوو بڕیارە کە ئیجرائات لەگەڵ ئەو تەکسیانە بکرێت کە لۆگۆیان نەکردووە بۆیە ئەگەر نەتان کردووە دەسوبردێکی لێ بکەن و بکەونە خۆتان ئەگەر لۆگۆتان نێ بڕۆن لۆگۆکەتان بکەن ئەگەر ناتانە نێ واز لە کاری تەکسیش بێنن.